هاوڵاتیانی خۆشەویست، تەندروستی خۆتان لە سەرووی هەموو شتێکە، بۆ ئەوەی خۆت و خانەوادەکەت و هاوڵاتیانیش سەلامەت بن، تکایە پابەندی ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی سەر بە حکومەتی هەرێمی کوردستان بن. بە پشتیوانی خودا و برا و خوشکانمان لە ئەرکی پیرۆزی وەزارەتی تەندروستی دەتوانین ئەم دۆخە بە کەمترین زەرەر و زیان کۆتایی پێ بێت و تێیپەڕێنین. بۆیە دووبارە داواتان لێ دەکەم پابەند بن. من وڵاتەکەی خۆم خۆشەوێت حەز ناکەم کەس تووشی ئەو ڤایرۆسە کوشندەیە بێت بۆیە من خۆم لە ماڵەوە کەرەنتی ئەکەم بۆ 14 ڕۆژ هەم خۆمە پارێزم هەم مناڵەکانم. خەڵکی خۆشەویستی هەرێمی کوردستان تکایە لە ماڵەکانتان بمێنەوە بۆ سەلامەتی ئێمەی منداڵانی. وەک خوێنکارێکی زانکۆ داواتان لێ ئەکەم لە پێناو پاراستنی گیانی خۆتان و مناڵەکانتان سەردانی خزم و کەس و نەخۆش و پرسە و شوێنە گشتیەکان مەکەن چەند ڕۆژێکی کەم لە ماڵەوە بمێننەوە تا دۆخەکە هێور ئەبێتەوە و ئەم ڤایرۆسە لەناو ئەچێت زوو زوو دەستەکانتان بشۆن ئاو لە دەم و گوێ و لوتتان وەربکەن پابەندی ڕێنماییەکانی وەزارەتی تەندروستی بن و هاوکاری برایانی هاتوچۆ بن. بە هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەک و هیوای زوو چاکبوونەوە بۆ توشبووان. داوا لە هاوڵاتیانی خۆشەویست دەکەم لە ماڵەکانی خۆیان نێنە دەرەوە، وەکو هاوڵاتیەکی ئەم شارە زۆر سوپاسی وەزارەتی تەندروستی دەکەم، زۆر سوپاسی وەزارەتی ناوخۆ دەکەم بۆ خەمخۆری وڵاتەکەیان بەڕاستی شەونخونیەکی زۆریان لەو شارە پێشکەش کردووە هەم لە ڕووی تەندروستی هەم لە ڕووی ئەمنی و ئیتر ئیشاڵڵا بە ئیزنی خودای گەورە ئەو ڤایرۆسە لەناومان دەچێتە دەرەوە زیاتر پابەند بن بە ڕێنماییەکانی پاک و خاوێنی.